مؤلف يدوم من لقى ملكي لا خزاني شو من جبال عبد الناصر دبغا تجيشي أو كاتو تايسة بەدەم قسەی خۆشەوە و لە بەردەم باخچەی پیراندا سەیری کتێبەکان دەکەن تا کتێبێک بۆ خوێنەوە لەگەڵ خۆیاندا ببەنەوە. ئێوارە لە باتی تەلەفزیۆنەکە سوورێرە من تەواشێوە ناکەم تەواشێ ئەماکەم بزانم چی نووسراوە ئەگەر چاک بێ چاکەکارەگەم ئەگەر خراپێ عەمەلی پێ ناکەم. ئەم کۆبوونەوە فراوانەی هاوڵاتیان لە چوارچێوەی هەوڵێکدایە بۆ بە کەلتورکردنی بەخشینی ئەو کتێبانەی کە خوێنراونەتەوە. هەر کەسێک ئەگەر پێشتر کتێبێکی خوێندە بێتەوە یعنی کە تەواوی کردە بێت و سوودی خۆی لێ وەرگرتە بێ ئەو ئەرکە بەخۆی بسپێرە بتوانێت ئەو کتێبی کە ماوێتی کە هەیەی بیبەخشێ بۆی بتوانێت چەند کەسانێکی تێر ڕەنگە ینی ئەو چەند کەسێک هەبێ حەزی بە خوێندنەوەی ئەو کتێبە بێ. لەگەڵ ئەوەی قاچەکانی بۆی مینەوە لەدەستداوە هاتووە تا کتێبێکی وەرزشی لەگەڵ خۆی بباتەوە. ئەوە خۆی دەڵێ پێشتر وەرزشکار بووم و لە هەڵەبجە وەرزشم کردووە. من زۆر حەزم لە کتێب خوێنەوەی بەعامە بە تایبەتی کتێبی وەرزشی چونە کتێبی وەرزشینی کاتی خۆ من یاریچی بووم هەردوو قاچم مابوو سەیری ئەم دەوری عالەمیە ئیشەڵا هەمووی سەیرەکەم و تیپەکانیش ئەنووسم کی ئەیباتەوەکی ئەیدۆڕێنێ لە پاڵ ئەوە بەڵام من مشەجیعی بەرازیلم. دوو گەنجن و لە چوارچێوەی ڕێکخراوێکدا لە ماوەی 2 ساڵدا 4000 کتێبیان بەم جۆرە لە ناوچە جیاجیەکان بەخشیوە. ئێمە کتێبانە کۆ دەکەینەوە لە نووسەرەکان ڕۆشنبیرەکان مەکتەبەکان کۆی دەکەینەوە بێ بەرامبەر لە شارستانی کوردستان دەیبەخشین. وەک دەوترێت خوێنەوە تەمەنەکان ناناسێت و خاڵی کۆتاییشی نییە. لەم سەردەمی بە جیهانی بوونەشدا هێشتا خوێنەرانی کتێب بەردەوامن لە خوێنەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.